ئێستاش با بێین حاسیبەیەکی زۆر زۆر سادە دروست بکەین بەو شتانێک کەوا تا ئێستا خوێندومانە. باش، سەرەتا با بێین ژمارەکان. ئێمە بۆ هۆی ئەوەی cin مان خوێند، کەوات ئێستا داوا لە user دەکەم کەوا ژمارەکان بنووسێت و لە پاشان بۆ ناو دوو ژمارە کۆ دەکەینەوە. شتێکی زۆر زۆر سادە و ئاسان. سەرەتا دەڵێم int num یەک، دوو ژمارە، و لە پاشان int num دوو. با نرخی سەرەتاییان پێ بدەم وا باشترە گوتمان. باش، ئێستا num یەک و num دوومان هەیە. بێگومان دەتوانێت لە جیاتی ئەوەی لە line ی دووەمدا تۆ num دووەکە initialize بکەی بۆ شێوازە شتی چر دەتوانێت بکەیت، توانێت ڕاستەخۆ لێرە فارێزەیەکی بدەیت و num دوو یەکسان بکەی بە 0، بە شێوازەش دەبێت. بەڵام وا recommend دەکرێت کەوا هەرێکەوە لە line ی خۆی تعریفیان بکەی، declare یان بکەی. باش، ئێستا گریمان من بە شێوازە دەکەم، تۆ هەر شێوازێکتانی بکە و شێوازەکەی تر. ئێستاکەم دێن چی دەکەم؟ دێم داوا لە user دەکەم کەوا ژمارەکان بنووسێن. بۆ منە سەرەتا با ژمارە یەکەم، enter first number. پێویست ناکە ئەوە دوانترە. وە لە پاشان cin ی ژمارە یەکەم دەکەم کەوا بێتە لە num یەک. وە لە پاشان دێم چی دەکەم؟ با بێن ئەوە کۆپی بکەین ئەوەندە و paste ی بکەین. لە پاشان لە جیاتی first دەبتە second number و num یەک دەبێت بە num دوو. باشە، و cout لە کۆتاییدا دەڵێم result، result ەکە، ئەنجامەکە یەکسانە بە num یەک plus num دوو. باش، ئێستاکە کۆی دەکاتەوە ئەو دوو ژمارەیە کەوا داوا لە user وەریگرت کۆیان دەکاتەوە. بۆ نمونە enter first number، داوای ژمارە یەکەم بۆ نمونە دەڵێم پێنج، ژمارەی دووەمیش بە شەش بێت، enter بکەم دەڵێ result 11. زانە ئەنجامەکە کردی بە 11 بەو شێوازە. و بێگومان هەرێکە لە operation ەکانی تر کە باسمان کردانی بکەین. بۆ نمونە لە جیاتی ئەوەی کۆ بکاتەوە دەتوانم کەمی بکاتەوە، یاخود جارانی کە دوو ژمارە، یاخود دابش بکەم. ئەو شتانە هەرێک لەوانە خۆتان دەیزان. من تەنها لەسەر plus ەکە، لەسەر کۆکردنەوەکە دەیکەم، تۆ توانین لەسەر هەرێک لەوانی تر بارزوی خۆت بیانکەی. باش، وەروەها بێجگە لەمە من ئێستا لێرە چم کردو؟ وتم num یەک زائیدنی num دوو بکە. باشە، بەڵام دەتوانم شتێکی تر بکەم. دەتوانم بێم لێرە بڵین لە پاش cin ەکان، پاش ژمارەکان داخل کرد، لێرە توان بێم ئەو num یەک plus num دووە خەزن کەم لە ناو variable ێک، ناو variable یشتر، اینجا ئەو تەوا بکەم پیشان بدەم. بۆ نمونە دەڵێم ناوی دەنێم result، یاخود با result بێت، یاخود sum کە دەکاتە num یەک plus num دوو. وایە، وە لێرانەدا لە جیاتی ئەوەی بڵێم num یەک و num دوو تەنها دەڵێم sum، بگومان هەمان ئیشم بۆ دەکات. وەروها شتێکی تریش کەوا دەمەوێت بیکەم ئێستاکە لێرانەدا، من ئەگەر بێت و بە تاقیکەینەوە بی با جوانترە و باشتر تێدەگەن. لێرە ژمارە یەکەم بە هەمان شێوە ئەگەر بێت و بۆ نمونە من سێم نووسی، لە پاشان سێ و نیوم نووسی، دەبێ بکە سێ و سێ شەش، شەش و نیو بکە، وایە؟ بەڵام دەکا بە شەش. بۆچی؟ واتە point ناخوێنێتەوە، لەبەرەوەی point ەکان دەکا بە ژمارەتەوە، لەبەرەوەی هەمووی بە integer initialize کراوە. بۆ ئەوەی ئەو شتە چارەسەر بکەم دەبێت چی بکەم؟ بێگومان زۆر زۆر ئاسانە، دەبێت بیکەم بە double، هەرێک لەوانە بکەم بە double، اینجا تەواو. ئێستاکە point یش قوڵ دەکە و پێم پیشان دەدا. بنونە هەمان ژمارەی جاران سێ، پاشان سێ و نیو، گەی سەیری بکەین شەش و نیو، زۆر زۆر تەواوە. ئەمەش بریتی بوو لە دروستکردنی حاسیبەیەکی زۆر زۆر سادە.